وەڵای گەرمە. ڕۆژێکە زۆر ساردە غەمت نەبێ. خوای. ناچینە دەرێ غەمت نەبێ. یاخوا دەستت خۆش بێ وەڵاهی یاخوا حافێتت ئەوەم بێ. پێ خۆشە. خوا خوا تێدەکا هەروێشتی ئەو ژنەم هەینە ئێستا ئەمە لێک توڕە نەبووین چۆنی هەینامە هەرواش و مەسەلەش دین مەسەلە بلێین بە بێک دیش کەم دەچینە یەروێ هەر پێکەوەین. کاکە زەمانی زوو نیە بەڵا کە تو تۆزێک کە تو شیار هەبێ و مەسەلەی یاقڵ بی ئەتو دەبێ ماڵ و حاڵی خۆ ڕاگری و دڵی ژنێ ڕاگری و مەسەلە تو چۆن ماڵ بەخێو دەبێ چۆن ماڵ بەخێو نابێ و یانە تو مەسەلە دەگەڵ ژن ماڵی خۆی خراپ بی کاکە ئەو ژنەش خراپ دەبی. نا ناکە ئەوم دەگەڵ بە قەت وەڕەز نام ئێستا کە وەڕەز بووبام بە تەنی لێرە نەدەبووین. خوا خوا تێدەکا بە حەیاتی خۆم من پێم شک ناچێ من بەجێیەک بی. هەر جێیەکی لێ بووبم هاتوومەوە بەخوا. زان داخۆ نەکوڵیوە؟ وەڵای کوڵیوە ئەوە دێنم تێ دەکەم. وەڵای ئەمە هەتاکو بمێنین دەبێ ڕێز لێکدی بگرین ئەوەی ڕێز لێکدی نەگری غەڵەتە ئەوە ڕێزگرتن وانیە کە دەبێ حیسان پێکەوە باش بێ لەبار بێ قسەی ناشیرن لەیەک نەبیستیتەوە قسەی ناشیرن بەیەکدی نەلێ ئەگەر بۆ خۆت چاک بی پیاوەکەش چاک دەبێ ئەگەر بۆ خۆت خراپ بی پیاوەکەش خراپ دەبێ وایە گەر کو ئەو لە ماڵ نەبێ چای حازر دەکەم هەتاو نەیەتەوە ناخورێتەوە نا خواردنن مەحاڵە هەتا پێکەوەی نەخۆین مەحاڵە. نەخەیرە ناوەڵا قەت نەبووە بەبێ من بشتە ماڵێ کوڕانیشی ئەلحان ئەوە چوار کوڕن لە خوارێن تا دەلێ ئایش دەبێ بڕۆین دەلێم با بڕۆین. وەڵا ئەو خانوە لەگەڵ ئەو کابرای پێکەوە دەی وانێکین پێم لە هەموو قەسری هەموو دنیا خۆشترە ئەمە پێکەوە دەیگوزەرێن لەگەڵ ئەو کابرای لە بنەو خانوە قوڕەی پێم لە هەموو جیە خۆشترە هەرتووکانن. وەڵا قەتن یەکدی توڕە نەکردوە. قەت وا نەبووە لێکدی بێزار بین و لێکدی توڕە بین بە ناخۆشی نە ئەویش و نە ئەمیش. جیری وێستاکەینێ بە دەردی کابرا دەلێ لەگەڵ قسنی کۆن مابەینی هەیە کاکە جاران حالەمێ ڕێزی لێکدی دەگرت قەدری یەکدی دەگرت ئێستاکەینێ ئەو بارە نیە کەس قەدری لە کەس ناگری. با هەرچی شەکی بیکەین ئەگە ئەو داران ورد کا من دەیوتم بیانێنمەوە ژوور بێ ئەگە ئەمن لە دەرێ نەبم دەبێ و بێتەوە ژوورێ. لەیشی نێو ماڵەش هاوکاریم دەکا گەر کو مەسەلە ژوور شردن و شت بێ یارمەتی یەکدی دەدەین. ئەگە هاتیەوە تورەکە مازۆی نابم وتم ئەو مازەت لە کوێ بوو وتی وەڵا لە داری برایمە خۆریم لێ کردمەوە. چۆن دەخەمی حیسانیم دێ ئەگە خەمێ تو نەبم خەمێ کێمە.